مامۆستایان و فەرمانبەرانی هەرێم دواکەوتنی خەرسکردنی مووچەکانیان لایەن بەغداوە بە کارتێکی سیاسی بەغدا ناودەبەن و ڕایدەگەیەنن بەڵێنەکانی حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق لەبارەی خەرسکردنی مووچەی فەرمانبەرانی هەرێمەوە جگە لە گوتارێکی ئیعلامی هیچ ئەنجامێکی نەبووە. بەڕاستی خەڵکی هەرێمی کوردستان لە ڕووی ئابووریەوە لە دۆخێکی تەواو خراپن بەتایبەتی و کەسانی کە لە مووچەخۆرن بەڕاستی لە دۆخی ئیقتصادی و لە ڕووی بژێوی ژیانیانەوە تەواو لە دۆخێکی نەهەموارن وە لە ئێستادا پێویستی خەڵکیش بۆ بودجێ زۆر زۆرە جا لەبەرەوە حکومەتی عراقی ئەمە وەکو کارتێکی فشار بەکارێنن بەرامبەر هاوڵاتیانی هەرێمی کوردستان جا لەبەر ئەوە بەڕاستی ئەمە ئەوەی کە بەغدا لەگەڵ هەرێمی کوردستان ئەیکا لە ڕووی قانونیەوە پێوەڵێن حەربی نەفسی یعنی بەڕاستی شەڕێکی دەرونی لەگەڵ هەرێمی کوردستان وە بەجددیش نییە لەسەر ئەم باسی ئەوش بۆهۆشی بەڕاستی بۆ لاوازبوونی دەسەڵاتی سیاسی هەرێمی کوردستان ئەگەڕێتەوە بەڕاستی ئێستا ئەوان بە تایبەتی بڵێن بەڕێز حەیدەر عەبادی دەستی گرتووە بەسەر تەواوی جونگەکانە و هەموو دەسەڵاتی لەلایەتی خۆیەتی بۆی ئێستاگە بەڕاستی مماتەڵە بەکاتەکەەوە ئەکات و ناشێوێت تاوەکو دوای هەڵبژاردنەکانی عێراق بە بڕوای من ئەگەر بیشینێرە لەوێ دو سلفەی جیاواز بنێرە لە دوو کاتی جیاوازە هەر ئەم ڕۆبع موچەی ئێستا کرێت و بە پێی ئەو زانیاریکەوە ئێمە هەمانە هەر ئەو موچەی ئەکاتەوەکەی ئێستاکە ئەدرێ ئەوش بە دوو مانگ جارێک بەڕاستی ئەوی دەگەڕێت بۆی کەەوە ئێمە سیاستێکی باشمان نەکرد و بۆی ئەوانتوانیوانە زاڵن بەسەر ئێمەیە و ئەم موردبینیکردن و تەتقیقا ئەو پەڕی سوکایەتیکردنە بە مؤسساتی شەرعی لە هەرێمی کوردستانە کە ئەگەر لانی کەم سەتا بیستیش لە خەڵکی نامۆستەحەق و ناشەرعی کە موچەی هەبێت لە لیستی مووچەخۆرانە خۆ لانی کەم سەتا هەشتای مووچەخۆرانی هەرێمی کوردستان مووچەخۆری فیعلین بەتایبەتی لە مؤسسە مەدەنیەکانە سوکایەتیکردنێکی تەواو بەمانای کەلیمە سوکایەتی بە مووچەخۆرانی هەرێمی کوردستان و بە مؤسساتی شەرعی لە هەرێمی کوردستانە بە بڕای پسۆڕێکی یاسانی دەوڵەتیەکانیش ئەوەی بەغدا لەگەڵ هەرێمدا دەیکات لە بواری داراییدا هەوڵێکی تری حکوومەتی ناوەندا بۆ لاوازکردنی پێگەی حکوومەتی هەرێم دانانی ئەم جۆرە لیژنانە بۆ وردبینی لە مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان چەند شتێک بە ئێمە دەڵێت دەکێت لە هەر شتە دیارەکان ئەوەیە کە بە حکومەتی هەرێمی کوردستان دەڵێت تەواوی ئەو کار و پرۆژانەی کە پێشتر حکومەتی هەرێمی کوردستان ئەنجامی داوە دەبێت جارێک تر وردبینی لەسەر بکرێتەوە ئەمەش بوو ئەوەی کە لەلایەکەوە متمانەی خەڵکی هەرێمی کوردستان لە بەرامبەر حکومەتی هەرێمی کوردستان لاواستر بێت و لەلایەکتریشەوە لە بەرامبەر دەنگی شەقامی عەرەبی کە بڵێت ئێمە تەواوی ئەو کارانەی کە حکومەتی هەرێمی کوردستان لە ڕابردوودا ئەنجامی داوە ئێمە جارێک تر لێکۆڵینەوەی لێ دەکەین و پێیان دەڵێت کە ئێمە متمانی تەواتیمان بەکار و پرۆژەکانی حکومەتی هەرێمی کوردستان نییە. وە شارزانی بواری ئابووری و کارژێڕی ئاماژەی پێدەکەن حکومەتی عێراق پرسی مووچە و بودجە وە کاتێکی فشاری سیاسی بەرامبەر بە هەرێم بەکاردێنێت بۆ ئامانجی هەڵوێستی هەرێم لە بەرامبەر پرسە سیاسیەکانی کوردستان پاشگەز بکاتەوە.